بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بەێوەی بەڕێز و خۆشەویست شادەبینەوانێ. ئەمڕۆ هەر باسکردنمانە بێت لەسەر خولەکان و بە تایبەتی ئەو ڕکابەریە توندەی کە لە نێوان یانەکان بە دیوێ لە دیوەکان دروست بووەوە، بە تایبەتیش خولی ئیسپانی. بەرشەلۆنە توانی جیاوازەکە لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید بۆ 3 خاڵ و لەگەڵ ریال مەدرید جارێکی تر بۆ 7 خاڵ کەم کاتەوە و سەرکەوتنێکی گرنگی بەرامبەر بە ڤالێنسیا هێنا کە سەرکەوتنێکی تایبەتمەند بوو بۆ تیپەکەی هانز فلێک دوای یەکسانبوونەکەی یاری خیتافی. رکابەرەکانی لیگا، سۆسیداد شەوی رابردوو شکستی خوارد، بلباو شکستی خوارد، ئەتلەتیکۆ مەدرید ئەم هەفتەیە بۆ دووەم هەفتەی لەسەرێک خاڵی لەدەستدا. بۆیە ئەمڕۆ ئێمە یعنی ئەکەوینە سەر ئەو پرسیارەی کە ئایا تەنها و تەنها ریال مەدرید و بەرشلۆنە ڕکابەری لیگان؟ ئایا ئەم تیپانەی دیکە ناگەنە ئاستیەوەی کە بێنە ڕکابەریە کە چەند ساڵێک بەردەوامن لە ڕکابەری لیگەیە؟ ئێوە دەزانن ساڵانی ڕابردوو لە پریمەرلیگ ئارسیناڵ و بڵین ڕابردووتر پێش سەردەمی ئێمە لێڤەرپوڵ و مانچستەر یونایتد ڕکابەر بوون، دواتر بووە بە مانچستەر یونایتد و ئارسیناڵ، دواتر بوو بە مانچستەر یونایتد و چێڵسی، دواتر بوو بە چێڵسی و مانچستەر سیتی، دواتر بوو بە لیڤەرپوڵ و مەها. خۆشە لە خولدا یعنی ئەم ڕکابەریانە بەم جۆرە ڕووبا، ئەم ڕکابەری بردنەوەی نازناوانە بەم جۆرە ڕووبا. ئێستا ئەگەر بین لە چەند ساڵی ڕابردوو خولی تاریش بە نمونە وەربگرین، لە 4-5 ساڵی ڕابردووە چوار تیپ خولی ئیتالی بردووەتەوانێ. من باسی 4-5 ساڵی ڕابردووت بۆ. میلان براوەی خولی ئیتالی بووە، ئینتەر براوەی خولی ئیتالی بووە، یۆڤانتۆس براوەی خولی ئیتالی بووە، ناپۆلی براوەی خولی ئیتالی بووە. یعنی بە جدی ئەمە ئەیسەلمێنێ کە ئەم خولانە بەرەو چێژ و بەرەو یعنی تایبەتمەندیەکی گەورە هەنگاو هەڵدەگرن. باسی ڕکابەرەکانی پریمەرلیگم بۆ کردی، بەڵام لە خولی ئیسپانی تقریبا لە 14-15 ساڵی ڕابردوو ئێمە دوو دەرفەتی ئەتلەتیکۆ مەدریدمانێ، یعنی ڕێژەیەکی هێندە کەمە کە ناتوانین بێنینە بەر باسەکەی کە بڵین ئەتلەتیکۆ مەدرید هاوشانی ریال مەدرید و بەرشلۆنە ڕکابەری کردو لە خولی ئیسپانیا. بۆیە بە دیوێ لە دیوەکان ئەوەشی کە ئەتلەتیکۆ مەدرید دەیکا لە خولی ئیسپانیا، یاخود ئەوەشی کە ئەتلەتیکۆ مەدرید دەستەبەرێکا لە خولی ئیسپانی، ئەگەر لەم وەرزەشە براوەی نازناوی خولی ئیسپانی بە لەسەر حسابی ریال مەدرید و بەرشلۆنە، وەکو هەمان ئەو ڕکابەریە نییە کە لە پریمەرلیگا بۆم باسکردن، وەکو هەمان ئەو ڕکابەریە نییە کە لە خولی ئیتالیا لە 4-5 ساڵی ڕابردوودا ڕووی داوە. شتەکە جیاوازیە. بۆیە ئێمە هەمیشە ئەکەوینەوە سەر ئەو ڕەئەی تاکە ڕکابەری ڕاستەقینە لە خولی ئیسپانی بەرشەلۆنە و ریال مەدرید بوون. ئەمە بابەتێ بوو کە حەزم کرد قسەی لەسەر کەم. سەبارەت بە بەرشەلۆنە و سەرکەوتنە گرنگەکەی بەرامبەر بە ڤالێنسیا، نابڕێ ئەوە هاوڕێیەکی هاندەری ڕیاڵ مەدریدم هەیە، نامەی بۆ ناردوم، کێشەیە لەگەڵ حەکەمی یارەکەی ڤالێنسیا. چی بکەین؟ هەمیش هەر بکەین بە باسی حەکەم. بەرشەلۆنە 7-1 بردێتەوە کاک، 7-1 لە ڤالێنسیا بێتەوە، لە 14 دقیقە یەکەم یارەکەی کوشتووە. چه حاڵەتێک! هەر 14 خولێکی یەکەم یارەکەی کوشتوو، سێ گۆڵی تۆمار کردووە. ئەتەوێت یعنی چ حاڵەتێک، چ هۆکارێک؟ تکایە واز لە بابەتە بێت. دەچمە سەر جوانەکانی بەرشەلۆنە، دەچمە سەر جیاوازیەکانی بەرشەلۆنە. کە دەڵێم جیاوازی، من لەو قسانەی دەیکەم بەرپرسیارم. دەڵێم جیاوازی لەوەی کە هیچ تیپێک لە تۆپی پێیە، باسی و بۆ ناکەم ڤالێنسیا ڕکابەرێکی چۆنە و چۆن نییە، هیچ تیپێک لە تۆپی پێیە، هیچ یانەیەک لە تۆپی پێیە هێندەی دامەزراوەی. یانەی بەرشەلۆنە ناتوانێت لە خۆڕابین بێت بەرامبەر بە قوتابخانەی تۆپی پێکەی. هیچ یانەیەک لە مێژووی تۆپی پێیە ناتوانێت وەکو بەرشەلۆنە متمانە بە یاریزانەکانی بدات. ڕیاڵ مەدریدە، چێڵسیە، مانچستەر یونایتدە، مانچستەر سیتیە، بایرن میونخە، بۆتە ژمێرم ئاوا بە ئیسراحەت، بەڵام هیچیان وەک بەرشلۆنە نین. خۆ بەڵێ بەرشەلۆنە لە مێژووی ئەم کاری کردووە، بەڵام پشکی شێر لە وجودی لاپۆرتایە، چونکە ئەوە لاپۆرتایە پێداگرە لەسەر ئەمە. ئەم قسەیەکە من لێی بەرپرسیارم. هیچ یانەیەک، هیچ تیپێک لە مێژووی تۆپی پێیە هێندەی بەرشەلۆنە جەری، ئازا، بوێر نییە بەرامبەر بە لاوەکانی کە دەرفەتیان باتێ و بەرامبەر بە ئەکادیمیاکەی کە پشتیان پێ ببەستێ. ئەمە نوقتەیە بۆ ئەم قسەیە کە من بەرپرسیارم لەم قسەی خۆم کە کردومە. با بێینە سەر هانز فلیک. سیستمی نۆرە پەیڕەوکردن لە بەرشەلۆنە و بە تایبەتی ئەم دۆخە کە وتمان ئێمە یاری بەرشەلۆنە لە چامپیۆنزلیگ کۆتایی هاتووە، کۆتا یاری ماوە، تەنها ئەوەی هەیە ئامانجە بەرشلۆنە یەک خاڵ بێنێ و پلەی دووەمەکە بۆ خۆی مسۆگەر بکات، چونکە هیچ تیپێک نایگرێتەوە لە پلەی دووەمەکەیە. سیستمی نۆرە پەیڕەوکردن بۆ یاریزانەکانی بەرشلۆنە سیستمێکی گرنگە. ئەمە دەبێتە خاڵێکی ئیجابی لە ڕاهێنەرا کە ئێمە باسی کەین. بۆ؟ لەبەرئەوەی تۆ کۆتایی وەرزە پێویستە بە تاقیکردنەوەی سەرجەم یاریزانەکانێ. ئێستا هەر نەبێت بەرشەلۆنە ئەمشەو فێرمین لۆپێز ئەمساڵ لە ئەجوائی یاریکردن دابڕابوو. ڕاستە فێران تۆرێس چەند یارییەک و یاریزانی یەدەگ بەشداری کردو ڕۆڵی کاریگەری گێڕاوە. بەڵام با ئێمە بێینە سەر ئەسڵی بابەتەکە، فێرمین لۆپێز لە ئەجوائی یاریکردن دابڕابوو. ئیریک گارسیا لەو چەند یاریەی دەرفەتی هەبوو کە کارتە سوورەکەی مۆناکۆشی بەدواهات، یانی نزیک بوو لەوەی کە لە ئەجوائی یاریکردن دوورەکەوتەوە و یاری بەنفیکاش دەرفەتێکی پێدا، ئەم یاریە دەرفەتی سەرەکی بوونی پێدا، فێرمن لۆپێز ئەم یاریە دەرفەتی سەرەکی بوونی وەرگرت و دوو گۆڵی تۆمارکرد. یانی زۆر گرنگە تۆ بتوانیت لە یارییەکە کە لە دۆخی یەکسانبوونێکەوە هاتوویتەتە نێو ئەو یارییەوە یاری دەکەی، ڕاستە ڤالێنسیا لە پلەکانی خوارەوەی ڕیزبەندییە، بەڵام مانەوە نەمانەوە ڤالێنسیاش تیپێکی هێندە سانا نییە، زڕوف وای لێکردووە لەم خولەیا بێ، بەڵام وەکو تاقیکردنەوەکە، وەکو بژاردەی تاقیکردنەوەکان بۆ فلێک بوێرانە بوو، ژیرانە بوو و توانیشی یاریزانەکانی دیکەی بێنێتە ئەجوائی یاریەکەوانێ کە ئەمەش خاڵێکی ئیجابی زۆر زۆر گرنگ بوو بۆ بەرشلۆنە و تۆمارکردنی حەوت گۆڵ ئەو ڕێژە گۆڵە زۆر زۆر بوو بۆ بەرشلۆنە. تەبعەن پۆستێکم کردووە لە ئەکاونتەکەم باسی ئەم 100 گۆڵەی بەرشلۆنەم کردووە کە باس لەوە ئەکەم تەبعەن بەرشلۆنە بە 32 یاری 100 گۆڵی تۆمار کردووە کە ئەمە ڕێژەیەکی سەرسوڕهێنەرە، شتێکی زۆر زۆر تایبەتە بە سەرجەم خولەکانەوە کە یاری تێدا کردووە. تەبعەن باسی ئەوم کردووە کە کۆتایی وەرز ئەم گۆڵانە تەنها بۆ بینەر چێژبینینە. ئێستا بۆ نمونە یعنی تۆ مێ بە دیوێکی حەقدەوە لەم قسەیە تێبگەی. ئێستا بۆ نمونە تۆ ئەمشەو کە سەیری یاریەکەی ڤالێنسیاو کردووە حەوت گۆڵی تۆمار کردووە، حەوت شتی جیاواز بینیوە، حەوت تایبەتمەندی جیاواز لە تۆپی پێ بێناوە، حەوت شێوە ئاهەنگگێڕانی جیاواز بینیوە، حەوت خۆشی جیاواز، حەوت زەردەخەنەی جیاواز هاتۆتە سەر لێوە. ئەمە ئەڕوا ئەم حەوت گۆڵە نامێنێتەوە، ئەو پێنج گۆڵە نامێنێ. ئێستا بۆ نمونە چوارویچی کلاسیکۆمان هەیە لە خولی ئیسپانیا، لە چوارویچ لە ڕیاڵ مەدریدی برد نەبردەوە لە ناو سانتیاگۆ بەرنابێوە، یخۆ قەزێ بردنەوە لە ناو سانتیاگۆ لە ناو ساحەی ڕیاڵا چوارویچ زۆر زۆر گەورەترە وەک لەوەی یاریە 5-2 بەریتەوە لە کوێش لە ساحەیەکی تر، چونکە تۆ لەمە تەحەدای ڕیاڵەکەی ئەڵێی من لە ناو یاریگای خۆتا لە ناو هاندەرانی خۆتا لە ناو جەرگەی مەدرید هاتووم بە چوار گۆڵ لە تۆم بردۆتەوە. ئێمە شانازیەکی زۆر زۆر گەورەیە. بەڵام تۆ کاتێیتە خاکی سعودیە 5-2 بردووتەتەوانێ. جیاوازی زۆرە لەگە یعنی ئەگەر هەر جیاوازی گۆڵەکانی وەرگرین جیاوازی زۆرە لەگەڵ ئەو یاریە. بەڵام پێنج و دووەکە و گرنگترە لە چوارویچەکە. بۆ بۆ گرنگترە؟ بۆ گرنگترە؟ چی بکەین؟ خۆمان بە لا ڕێیا بەرین؟ چێژی زیاتر تیا بوو؟ نا، لەبەری نازناوی تیا بوو. لەبەرئەوەی نازناوی سوپەر کەپی لەسەر حسابی ڕیاڵ مەدرید بردەوە. لەبەرئەوەی دوای یاریەکە. کەتەلۆنیەکان شانازیان بەوە کرد وتی ئەوە لە یاری کۆتاییە لە ڕیاڵ مەدریدمان بردەوە. چونکە هەمیشە ڕیاڵ مەدرید شانازی بەوە دەکا کە لە یاری کۆتاییە شکست نایەنێ. بەڵام ئەمان هاتن دوای یاری سوپەر کلاسیکۆکە وتی ئێمە لە یاری کۆتاییە لە ڕیاڵ مەدریدمان بردەوە. شانازیەکەی نازناوەکەیە، شانازیەکەی حەوت گۆڵەکە نییە. ئەگەر بە قەزێ شانازی و گەورەیی بێ، چوار و هیچەکەی ناو بێرنابیۆ زۆر لە پێنج و دووەکەی ناو خاکی سعودیە گرنگتر و گەورەتر بوو. بەڵام ئەم نازناوی لەگەڵا بوو، تایبەتمەندی وەردەگرێ. بۆیە کە من دەڵێم بەرشەلۆنە 100 گۆڵی تۆمار کردووە، بەڵام ئەوەی گرنگ و ئەوەی تایبەتمەندە بۆ کۆی گشتی کەتەلۆنەکان بردنەوەی نازناوە. ئەکرێت لەمساڵدا بەرشەلۆنە تەنها خەریکی دروستکردنی تیپەکەی بێت. من لە پێش هەر هاندەرێکی بەرشەلۆنە، لە پێش هەچ کەسێک کە لەسەر بەرشلۆنەش قسە دەکات وتومە و ئێڵێمەوانێ، من وتومە هانزی فلیک دەبێت سێ ساڵی دەرفەتی کارکردنی لە بەرشلۆنە بدرێتێ. یەکەم ساڵ ئیشی دەرخستنی ئەستێرە لاوەکانی کەتەلۆنیایە و ئەستێرە لاوەکانی قوتابخانەی لاماسیایە و دواتر ڕکابەریکردنی نازناوەکان. کەواتە ئەمساڵ بۆ بەرشەلۆنە عەیبەیە بۆ ئێمەی شیکەرەوە کە لە کۆتایی وەرزا بێین بڵێین ئەگەر فلێک نازناوی نە خولی ئیسپانی بردەوە نە جامی شای ئیسپانیای بردەوە نە چامپیۆنزلیگی بردەوانێ لە دیوی منەوانێ عەیبەیە بێم بڵێم ببورن فلێک تۆ لە وەرزی ئەمساڵا تەنها نازناوی سوپەرێ بردەوە هیچ نازناوێکت نەبردەوە لەبەر هەڵسەنگاندنەکە و تۆ فاشلی نا چونکە یەکەم ساڵی کارکردنە لە سیستمی کارکردنە ئەبەم جۆرەیە با قسەیەکیش بکەم خۆ ئەنچیلۆتی یەکەم ساڵیش کاتەوە ڕیاڵ مەدرید چامپیۆنزلیگی دەیەمی بۆ برد. یەکەم ساڵ کە هاتەوە ڕیاڵ مەدرید دوای سێ ساڵ کەوتن خولی ئیسپانی و چامپیۆنزلیگیشی بۆ برد. ئەمانەشمان هەیە. ئەگەرەشیانەوێ بەردەوامی هەبێ لە بەردەوامیە دوو ساڵ دوایەوە دووبارەی کردەوە دوو نازناوەکە. بەڵام ئێمە هەمیشە وتومانە پراگماتیک باسی جا ئەو کاتە پۆستێکم بۆ کردن لە پەیجەکەم لەسەر ڕانەری پراگماتیکی و لەسەر جۆری ڕانەرەکانی تر کە باسی هەردوو قوتابخانەکەم بۆ کردن زەلام هەبوو بەوە تێگەیشتبوو کە من دیفاع لە ئەنشلۆتی کەم یعنی من هەچ پێویستێکی بە دیفاع نیە من دوو کەڕەتم پێوتون و هێڵێمەوانێ هیچ کەسێک لە وەرزشی تۆپی پیا لە ئەنشلۆتی گەورەتر نییە لای من پێویستم بەوە نییە تۆ دانی پیانێ من ئەوەم باشە من وەکوانی تر نیم کە پێم وتی میسی باشترین یاریزانی جیهانی تۆپی پێیە، پێویستم بەوە نییە هەر هەمووتان کۆبنەوانێ سەنگەرم لێ بگرن بڵێن میسی باشترین یاریزانی جیهانی تۆپی پێ، من هەر مێژ میوانیشم یەک گوێ لە قسەشتان ناگرم. ئەوەی خۆم قەناعەتم پێیەتی من بە دیوی ڕیازی خۆم 23 24 ساڵە سەیری تۆپەکەم و بە دیارەوە دانیشتوم ڕقم لە دڵی خۆما لام بردو ئینجا ئەم قسەیەکەم. تۆ یەک دانیشتووی لە هەموو یاریە بچووکەکەی تۆ لە حەکەمەوە هەموو یاریەک وا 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 تۆ ناتوانانی هەڵسەنگاندە تەندروستە بکەیت لەبەرەوە من بەو دیو پێتەڵم ئەمەی دیوی ڕاهێنەرەکانە تێگەێنم پراگماتیک مەبەستم لە تێگەاندنی دیوی ڕاهێنەرانە لەوەی کە تێت بگەێنم ئەم ستایلی ئەنشلۆتی ئەتوانێت لە یەکەم ساڵایشکە بەڵام ئەم ستایلانەی کە پشت بە شێوازی یاریکردن و بە کەرەستەی یاریکردن دەبەستن و هەوڵ دەدەن هەموو 90 خولەکێک شێوازی یاریکردنیان دیاریکراو بێ پێویستیان بە کات. لەبەرئەوە هەڵسەنگاندنی تەندروست بۆ هانزی فلیک ئەو کەسە ریازی نییە کە ئەم وەرزە گەر بەرشەلۆنە هیچ نازناوێکی نەبردەوانێ بڵێ وەڵا با هانزی فلیک دوور خرێتەوە یاخود ڕەخنە بێنێتە سەر هانزی فلیک نا ساڵی داهاتوو چۆن یەخەی هانزی فلیک دەگری هەقی خۆتە بەس ئەمساڵ من پێم وایە لە ئێستەوە هانزی فلیک کارەکانی خۆی لە بەرشۆنە بە سەرکەوتوی لە یەکەم ساڵا کۆتایی پێنە لە کۆی ئیشی لە سەتای هانزی فلیک لە بەرشۆنە من لە سەتا نەوە سەرکەوتنی پێ بەخشم بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی وەکو رکابەری لە چامپیۆنزلیگ بە شێوازێکی جیاواز دەرکەوت، جیاواز لە چامپیۆنزلیگەکانی رابردووی بەرشلۆنە، ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، رکابەری خولی ئیسپانی بەردەوامی ئەبێ و رەنگیشە تا لوتکە لە رکابەری بردنەوەی نازناوەکە بێ، ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم لە جامی شای ئیسپانیا تاوەکو ئێستا ماوە رکابەری دەکات. و سوپەری ئیسپانیاشی بردۆتەوانێ. و دەرفەتی تەواوی داوە بە یاریزانە لاوەکان کە لە بەرشلۆنە دەرکەون. لەبەرئەوە لای من 90% سەرکەوتووە، پێویستم بەوە نییە نازناو بەرێتەوە لە کۆتایی وەرزدا. من وەکو هەڵسەنگێنەرێک بۆی کە بۆ فلیک بۆ بە ڕانەری بەرشلۆنە، وەکو هەڵسەنگێنەرێک بۆی کە بۆ پۆستی ڕانەرایەتی بەرشلۆنەی وەرگرتووە، من دەڵێم فلیک پێویستی بەوە نییە ئەمساڵ ئیجبارێکی یاخود بۆ هەڵسەنگاندنی فلیک بڵێ نەبێ ئەم نازناوە نەبەریتەوە، نا، چونکە کارە ئامانجە سەرەکیەکەی پێکاوە. بە ساڵی داهاتوو بەرپرسیارێتیەکەی گەورەترە. ئەوەی لە بەرشلۆنە کرا شەوی ڕابردوو بەڕاستی یعنی هەموو ئەو تایبەتمەندیانە بوو کە کەم تیپ هەن بتوانن لە یەک یاریدا هێندە تایبەتمەندی وەربگرن و من بە کۆی گشتیش حەزم کرد قسە لەسەر بەرشۆنە و ئامانجی بەرشۆنە بکەم، چونکە من پێم وایە بە ڕێژەی 90% ئامانجەکە پێکراوە و خولی ئیسپانیش لە کۆتایی ئاتلێتیکۆ مەدرید ئەگەر نازناوەکەش بەرێ بەڵام ڕکابەرەکە هەر ڕیاڵ مەدرید و بەرشلۆنەن، چونکە بۆم باسکردن کە ئێمە دەڵێین ڕکابەری ڕکابەری لە خولەکانی دیکە بەم جۆرەیە. زۆر بە خێرایی دێمە لای کۆمێنتەکان و دواتر باسێک لە سەرکەوتنەکەی مانچستەر یونایتد دەکەین. کاکە کاری سڵاو لە تۆ. کاک ڕێباز ئەڵێ بەرشلۆنە بەرامبەر ئەو تیپانەی بەرگری دەکەن ناتوانێت گۆڵ بکات. وڵی کاک ڕێباز بە دیاریکراوی لەبەر چاوم نییە بڵێم یعنی بزەبت وایە یاخود وانە، بۆیە با هیچ وەڵامێکم نەبێ. کاک محسین ئەڵێ بەرشۆنە گەورەکان ڕاماڵە بەڵام بە بچووەکان هیچی پێ نییە خۆ دەدا بەدەستەوانێ. ڤالێنسیاش خۆ ئەمساڵ گەورە نییە بەڵام چ زروفی یاریە گرنگە تۆ بتانی بەردەوامیت هەبێ. کاک شەماڵ دەستی تۆش خۆش. کاک حەسەن ئەڵێ کاک محەممەد ناکەی بەرشۆنە زۆر گرنگی بە ئەنجامی گەورە دەدات تا خاڵ کۆکردنەوە میژە بێت بەوەی دواکەوتن لە ڕکابەری لیگا. وەڵا کاکە حەسەن گیان ئەو سیستمی یاریکردنی positional play یاخود gegenpress خنکاندنە، یعنی بە زمانەکەی خۆمان ئەتوانین پێی بڵێن خنکاندن، یعنی کاتێک کە گەمارۆت دەدا ڕەحمت پێ ناکە، ڕەحمت پێ ناکە، بیر لە یاری داهاتوو ناکاتەوە. ئێوە چەند جار گواردیۆلاتان بینیوە گواردیۆلاتان بینیوە لە دوای بۆ نمونە گۆڵی 4-0 5-0 ئەگەر ڕیاز محرز تۆپێکی فەوتان بێ، یاریزانێک تۆپێکی فەوتان بێت، چەند نیگەران بۆ لێی، بۆ لەبەری سیستمەکەی دەستکاری کردووە، لەبەری کێشت بۆ سیستمەکەی دروست کردووە، بۆیە بەم جۆرە دەردەکەوێت. تیکتاکە من حەزم لە باسی حەکەم نییە بە هیچ جۆرێ، تکایە وازی لێبێنن. کاک مەسعود سڵاو لە تۆش. ئەوە کاکە شەماڵی شەر قسەی لەسەر حەکەم هەیە. کاک بیلال ئەڵێ بەرشۆنە سێ یاری باشە دوو یاری خراپە، بەم حاڵە نازناو ناباتەوە. من پێم وایە بەرشۆنە ئەمساڵ ئامانجی بردنەوەی نازناو نییە. کاکە نەبیل ئەڵێ مامارداشفیلی ئەو گۆڵچییە شایانی یاریکردن بێ بۆ لیڤەرپوڵ بەو ئاستەی کە لە یۆرۆ پێشکەشی کرد بەڵێ، بەس بەو ئاستەی شەوی ڕابردوو نەخێر. بەو ئاستەی وەرزی ڕابردووی ڤالێنسیا بەڵێ، بەس ئەو ئاستەی شەوی ڕابردوو نەخێر. ئیتر تۆ بە کام پێوەران هەڵسەنگاندنەکەی ئەوان لای خۆتە. کاکە ڕۆژ سڵاو لە تۆش. کاک شڤان ئەڵێ لالیگا تەواو بۆ بۆ ڕیاڵ مەدرید. نا من بەو جۆرە نابینم. کاک سەرەنگ سڵاو لە تۆش. کاک کاروان ئەڵێ تۆ پێت وا نییە بەرشە بۆی نەبوونی گۆڵچێکی باشەوە تووشی کێشەی زۆر بێت؟ ئێ ئێمە هەمیشە کە باسمان لەوە بۆ کردوون کەوتومانە بەرشەلۆنە ڕکابەری بردنەوەی نازناوەکان نییە، خۆ نەهاتوین لە ڕقی تۆ وا بڵێین کاکە. ئێمە نەهاتوین وەکو ئەوانی دیکە هەڵتان خەڵەتێنین بەرشلۆنەتان لێ ینی بکەین بە تۆبۆنی جیان. نەشهاتوین بەرشۆنەش لێ بچووکەین و بۆ لەبری وتومانە پێگاتەکە و کامڵ نییە کە گەورەترین کێشەی بەرشۆنە گۆڵ پارێزە. گەورەترین کێشەی بەرشۆنەوە تا لە دوای ئینیگۆ مارتینێز زانێت بەرگری بەرشۆنە باسانی گۆڵی لەسەر تۆمارەکرێ. گرنتیە بۆ لاوانە نییە کە بەردەواماسی بەرز پێشکەش بکەن. بەڵام ڕێگەکە ڕێگەیەکی ڕاستە. ئەمە جیاوازیە لەگەڵ ئەو دۆخەیە. کاک وریا ئەڵێ کاک محەممەد ئەم ساڵ بۆ هێندی. بۆ ئێمەی هاندەری بەرشۆنە هێندەی بە بوونی فلیک و گۆڕینی ئاستی تاک دڵخۆشین هێندە بە نازناو دڵخۆشین ئەگەر خۆ چاڤیش لالیگای بۆ بردین بەڵام بە بۆی بوونی هیچ چێژ و گەشبینیەکی هاندەران هێشتاش خولەکان زۆریان ماوە. مەبەستت لەوەیە یەعنی بەرشۆنە نازناو نەبا ئێوە هیچ کێشەتان نییە؟ ئێ کە ئێوە کێشەتان نییە ئەم قسەیەکەم پێشم ناخۆشە کە ئێوە هیچ کێشەتان نییە بۆ هەموو یاریە دوایەوە باسی حەکەمەکەن؟ کە ئێوە بۆ چێژ سەیری یاریەکەن خۆ بەرشۆنە چێژی خۆیتان پێشکەش دەکا کە ئێوە بۆ متعەی یەک یاری سێ یارەکەن بەرشۆنە هەموو یاریە ئەم متعە یاریە پێشکەشەکە ئەی بۆ هەموو کاتێک کێشەتان لەگەڵ حەکەمە هەیە بۆ بۆ نازناو لەبەرئەوە هاندەری بەرشۆنە کێشەی لەگەڵ حەکەما هەیە بۆ نازناو، چونکە ناگا بە خەونەکەی کە بردنەوەی نازناوە، لەبەرئەوە مەڵێن بۆ چێژ سەیری یاریەکەین و نازناومان ناوێ، ئەمە ئەسڵی بابەتەکەیە، ئێوە بۆ نازناو کێشەتان لەگەڵ حەکەما هەیە، بۆ چێژبەخشین کێشەتان لەگەڵ حەکەمان نییە. ئەو بابەتەکەیە کاکە وریا گیان. یاریکردنی بەرشۆنە چێژت پێبەخشێ ئەروەڵا یاری بەرشۆن و سیستمی ئەو سیستمی یاریکردنە بەڵێ چێژبەخشە کاک ڕەوەز دەڵێ پێ دوانیە دانانی چیزنیە گۆڵپارێزی زەرەکی کاری خراپی لە بێ لەسەر تیپەکە بۆ نمونە دەبینین لە چەند یاریەک ئەو یاری هەڵەی کردو هەڵەی زۆر دەکات کە دێتە دەرەوە دەبێتەوەی دروستکردنی لەدانی سزایان فاوڵ تەبعەن دڵنیابە لەوەی کە ئەوەی عازی دراوەتێ و هاتنەوە دەرەوە شتانە شتێکی سەربەخۆیانە نییە بەڵام ئیتر ڕاهێنەرە هەر دەمە و ڕاهێنەرێک دیاری هەر دەمە و بڕیارێک دەدات هۆکاری و هەموو گۆڵ تۆمارکردنی بەرشلۆنە چییە؟ کاگیوە ئەم شێوازی یاریکردنی positional play ە ئەمەی کە ئەگەر بیرت بێ یەکەم ساڵی گواردیۆلاش لە ڕاهێنەرایەتی بەرشلۆنە سیستمێکە کە تۆ یاریزانەکانت لەسەر ڕانە لە ڕیتمی یاریکردنا بن، کشانە بۆ دواوەی تیا نییە، هەر مەنهەجە لە مەنهەجەکەیا کشانەوە بۆ دواوەی تیا نییە، تەسلیم بوون بە واقعی تیا نییە، ئێمە چەند جار بینیومانە تیپ بە دوو گۆڵ لە پێش بووە، بەڵام هەر پێداگر بووە لە گۆڵی سێ هیچ کاتێکمان زانیوە ئەنجامەکەی بەسەرا قڵبۆتەوە ئەنجام بووە بە 2-2. ئەنجام بووە بە 2-2 و گۆڕانکاری تەسلیمبوونی هێرشبەربوونی نەکردووە بە بەرگریکار بۆی کە واز لە ئەنجامەکە بێنێ. ستایلی یاریکردنی ئەم جۆرە کوشندەیە، ئەتکوژێ. ئەوە بۆیە ئەو ڕێژە گۆڵ تۆمارکردنە هەمیشە لە positional play ا دەبینین. کاک وریا باسی بەرشۆنم بەتەواتی بۆ کردی. کاک خاڵس گیان سوپاست دەکەم. لیگانێز ئۆسەسۆنا لاس پاڵماس سۆسیداد ئا مەبەستت لە بەرشۆنەیە لەو یاریانەیە. وەڵی کاک ڕێباز بڵێم چی ئەکرێ بڵێن هێشتا بەرشۆنە ماوێتی کامڵ بێ بەم دیوەی ئەم ڕەخنەی کە تۆ هەتە. ئەکرێ بڵێین ساڵی داهاتوو فلێک باشتر مامەڵە لەگەڵ ئەم دۆخەیا بکا، مامەڵە لەگەڵ ئەو تیپانەیا بکا. کاک کاروان ئەڵێ بەرشۆنە گەڕایەوە ئاستی ڕاستەقینەی ئەم ساڵی. دەستی تۆش خۆش کاک محەممەد. کاک شڤان وتم نەخێر لالیگا کۆتایی نهاتووە بۆ ڕیاڵ. کاک بەهمەن کاکە بەهەدەلاک بۆچوونێکی پێچەوانەی هەیە تاوان تێبینێکی زۆر زۆر جوانیشە ئەڵێت من پێچەوانەی تۆ بیر دەکەمەوە ئەگەر ئەم ساڵ بەرشەلۆنە نازناو نەبا ساڵی داهاتوو ئەو سیستمەی فلێک دەبێتە تاقەت پڕوکێن و تیپەکە دامرکێتەوە. سەرنجێکی زۆر زۆر مەنتقی و جوانە و شتێکی زۆر زۆر جیاوازە و ئەکرێ واقعیش بێ ئەکرێ واقعیش بێ بەو جۆرە کاکۆڕێک ئیشاءاللە نازناو گرنگە بەس یاری خۆش بۆ ئێمە خۆشترە بەڵام یاری خۆش لە کۆتاییدا نامێنێ یاری خۆش کۆتایی یەت بەس بەو ساتێ تۆ نایەیتەوە باسی یاری خۆشکەی بڵێی هەتا بەیانی باسی ئەوە بکەی کە 7-1 لە ڤالێنسیا بردۆتەوە یاریی ئاستبەرزە پێشکەش کردووە و کۆمەڵێ لاوە باس کردووە ئەم هەفتەیە باسیەکەی بەس هەفتەی داهاتوو باسی یاری ڤالێنسیا ناکەیتەوە بەڵام هەتا کۆتایی وەرزەکە باسی نازناوی سوپەر کەپەکەی باسیەوەکەی نازناوی سوپەر کەپ بردۆتەوە ئەمە جیاوازیەکەی. بەرشلۆنە بۆ وازی لە تەڵەی ئۆفساید هێناوە؟ نا من بڕوا ناکەم بەرشلۆنە وازی لە تەڵەی ئۆفساید هێنابێ، بەس هۆکارەکەی ئینگۆ مارتینێزە کە تووشی پێکان بە چونکە و سەرپەرشتی ئەو تەڵەیە کرد. کا گۆران ئەڵێ ڕاستە بەرشۆنە ئاسی باشە بەڵام بەردەوام نابێت هەڵەسێتەوە و دەکەوێت. بەرحاڵ ئێمە ئەوەی قسە بوو کردمان حەز دەکەم دێڕی کۆتایی باسێک لەسەر مانچستەر یونایتد کەم. ڕۆبن ئامۆریم شەوی ڕابردوو بردنەوەیکی زۆر زۆر گرنگ و تایبەتمەندی لە ناوجەرگەی فۆڵهاما بۆ مانچستەر یونایتد بەدیهێنا و ئەم بردنەوەیە بۆ خودی هیوای مانچستەر یونایتد بۆ مانەوەی ڕکابەری لە هەلی گەیشتنی بە پاڵەوانێتیە ئەوروپیەکانی وەرزی داهاتوو بە گرنگی دەمێنێتەوە، ئەمە جگە لەوەی مانچستەر یونایتد هێشتا دەرفەتێکی دیکەی لەبەردەمدا ماوە کە لە ڕێگەی جامی یەکێتی ئینگڵتەراوە بگاتەوە پاڵەوانێتە ئەوروپیەکان، ئەمە جگە لەوەی دەرفەتێکی دیکەشی هەیە لە ڕێگەی پاڵەوانبوونی یۆرۆلیگەوانێ بتوانێت بەشداری لە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو بکە. ئەم سەرکەوتنەی مانچستەر وەکو پێم وتن سەرکەوتنێکی تایبەتمەند و گرنگ و گەورە بوو. سەبارەت بە تۆتنهامیش هاندەرانی ناو تۆتنهام، هاندەرانی ناو لەندەن چیدی سەبر و ئارامییان لەسەر تیپەکەیان نەما. ئەمجارەیان داوای ڕۆشتنی ڕاهێنەر ناکەن بە تەنها، بەڵکو داوای دەست بەجێ دەست لەکارکێشانەوەی دانیێڵ لیڤی سەرۆکی یانەکە دەکەن، چونکە دۆخی تۆتنهام لە دۆخێکی مەترسیداری گەورەدایە، سەرەڕای ئەو گەشبینیەی کە هەبوو بۆ تۆتنهام لە وەرزی ئەمساڵا بتوانێت یەکێک لە پلەکانی پێشەوەی ڕیزبەندی پریمەرلیگ بگرێت، یەکێک بێت لەو تیپانەی کە گەشتن ڕکابەری گەشتن بە چامپیۆنزلیگ دەکات، بەڵام پێچەوانەکەی ڕوویداوە، ئێستا دەبینین تۆتنهام یەکێکە لەو تیپانەی کە گرەو بە مانەوەی دەکرێت، یعنی ببورن لەگەڵ تیپەکانی دیکەیە شەڕی خاڵ بەدەستهێنانی زۆرینە دەکەن بۆ مانەوە لە ڕکابەرەکانی پریمەرلیگ و بینیشتان شەوی ڕابردوو شکستێکی چاوەڕوان نەکراوی لە یاریگای خۆی بەرامبەر بە لیستەر سیتی تووش هات کە ئەمە ئەوەندەی تر تیپەکەی ئانجی پۆستیکۆگلۆی خستە مەترسیەوە و داهاتووی ئانجی پۆستیکۆگلۆی خستە مەترسیەوە و داهاتووی دانیێڵ لیڤی سەرۆکی بەرشلۆنەش سەرۆکی تۆتنهامیش کەوتە مەترسیەوە. تا بەگەشتنەوەکانی تر پێتان دەگەمەوە خواتان لەگەڵ.